لە سلێمانی ئەمەی ئیشی یەکەم جار نییە کە کۆمەڵێک چالاکوانی مەدەنی یانی یاداشتێکیان بە ناوی یان دەستەی داکۆکی لە سروشت و موڵکی سلێمانی ئەمە کۆمەڵەیەکن یاداشتێکی چوار یاداشتیان داوە بە داواکاری گشتی لەسەر گۆیژە و لەسەر سەرچنار کە هاوینە هەوارە سەرچنار گۆیژەیش هەمووتان دەزانن کە شاخێکی جوانە کە سلێمانی لە بناریایەتی. بۆچی ئەم یاداشتەیان داوە بە داواکاری گشتی؟ بۆی داواکاری گشتی بێتە جواب گوایە لە سەرچنار بەتەمای پرۆژەیەکن، پرۆژەیەکی گەشتیاری، بەڵام ئەمان ئەڵێن ئێمە مەعلوماتمان هەبووە ئەم پرۆژە گەشتیاریە سەر دەکێشێت بۆ ئەوەی ببێت بە پرۆژەی نیشتەجێبوون. ئێ سەرچناریش 37% ی دانیشتوانی سلێمانی سەرچاوەی ئاویان لە سەرچنارەوەیە. ترسەکە لەوەیە کە ئەم یانی چالاکوانانە وایان کردووە کە داواکاری گشتی ئاگادار بکەنەوە لەم بابەتە، دواجار ببێتە پرۆژەی نیشتەجێبوون و هاوینەهەوارەکە لە خەڵک داگیر بکرێ و پرۆژەی ئاوەکە کێشەی تێ بکەوێ و ئەم بابەتانە. بە هەمان شێوە بۆ چیای گۆیژەیش. پار ساڵیش بە هەمان شێوە یەعنی ئەم دەستەی داکۆکی لە سروشت و موڵکی سلێمانییە بەهۆی پرۆژەیەکی نیشتەجێبوون لە بناری گۆیژە دیسانەوە هاتنەوە دەنگ. ئێستەش دەڵێن بە نیازن جارێکی تر لە گۆیژە پرۆژەی نیشتەجێبوون بکرێت و سروشتی جوانی سلێمانی و گۆیژە و ئەزمەڕ تێک بدرێت. ئەوان دەڵێن جاران تا پێنج نهۆم ڕێگە درابوو لە بناری گۆیژە بینا بەرز بکرێتەوە، بەڵام ئێستە بینای تیایە 26 نهۆم بەرزە، بۆیە ئەمە سروشتی سلێمانی تێک دەدات و وا دەکات کە شوێنێک نەمێنێتەوە بۆ حەوانەوە و گەشتیاریی هاووڵاتیانی سلێمانی و شوێنێک نەمێنێتەوە بۆ ئەوەی کە تۆ دیمەنی جوانی سلێمانی پیشان بدا، هەمووی ببێت بە بینا و بڕوا بە ئاسمانا، هەمووی ببێت بە بلۆک و چیمەنتۆ. ترسەکە لەوەیە کە هەم هاوینەهەواری سەرچنار و هەم گۆیژەیش لەناو ببرێن و بکرێن بە پرۆژەی نیشتەجێبوون. جا لە ڕاستیا حەق نییە هەر شارێک چاوان بە کۆمەڵێک تایبەتمەندی ناسراوە لە سروشتەکەیە. یانی سلێمانیش لەوەتەی هەیە بە گۆیژە و بە سەرچنار و ئەوە دەیان گۆرانی بەسەرا وتراوە، دەیان شعری بە باڵا نووسراوە، ئێستا بێ تێک بدرێت خۆش نییە بەڕاستی. جا لەگەڵ ئەوەی کە تۆ باست کرد ئاوی چەند گەڕەکێک لەسەر ئاوەکەی سەرچنارە. ڕێژەیەکی زۆر زۆر. هەچ کەسە ڕاتە سلێمانێک سەر چ بۆ گۆژە و سەرچنار. ئارەوەڵا.